کردستان که ناوی خندقی شرمیلین را لیستادا حکومتی هرمی کردستان دستی کرد و بحال کندنی خندقی کنوی لنوان هر دو شاری هولی رو کرکوگ لسنوری نحی پرده. علاتیان یو سنور اجدلن برو دوخی نوچکین آرامو بحال کندنی و خندقا سرسامن. حوکاد روشنامنو سیکیش پیوایا باو هنگاو کار باو بچو کرنوی سنوری باشوری کردستان دکرتو اما جا کجرونو اشکرایا لای همون. هەڵکەندنی خەندەق بۆ لێکترازان و جیاکردنەوەی شارەکانی کوردستان بەردەوامی هەیە. خەندەقی ئەم جارەیان نە لە عەفرینە و نە لە حەمرین، بەڵکو لە نێوان پارێزگای هەولێر کەرکووکە. ئەم خەندەقەیان دەکەوێتە سنووری ناحی پردێ و کەرکووک دیادەکاتەوە لە هەولێر و سنوورێکی دەستکرد لە نێوان هەردوو پارێزگاکەدا دروست دەکات. هاوڵاتیانی پردێ دەپرسن لە ئێستادا کە بارودۆخی ئەمنی ناوچەکەیان لەو پڕی ئارامیدایە، ئاخۆ دەبێت بۆچی خەندەقی لەو شێوەیە هەڵبکەنرێت و شارەکانی کوردستان لێک بترازێنرێن. ئەمە جانب خەندەقە بۆچی هەڵەکەن؟ وەڵای کەس نازانێ، بەس بۆ ئەگەر پارتی خۆی بزانێ. هەموو ملی عەرزەکان ناوە حسابی نە ئاوی کردووە نە ڕێگای کردووە، ڕێگای بۆ حەیواناتی گرتووە هەمووی. تاچەند لەگەڵ ئەم خەندەقەیە؟ وەڵا قەل لەگەڵ ئەم خەندەقەیە یانی وەڵا من بە قەنەعاتی خۆم ئەوە پارتی تەنها سنوورێک بخۆی دیارییەکە. نه والله لگاو خنده خنده نه ما زلیت زور نه ما داره لب مساحه مار مساحه مارات این واین نه رو تابر رو بد دچی اولا نره لولا نره هیا کو خنده کان لی دا فتانی آنود نه والله بنا حاوی هایی بکریم او بس او استفاده چیه بس میم ها وزی امنی و ناسیش عیبی نه والله وزی عیبی نه بس او زلیت زور لو مارو مارا زوره نره چنیشتو نه زی چنیشتو شوان داودی روزنامه نوست و کاندیدی ژمارە نۆی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستانیش نیگەرانی خۆی لەو خەندەقانە دەردەبڕێت کە بە بیانوی دوور لە واقعی بۆ جیاکردنەوە و بچووکردنەوەی کوردستان هەڵدەکەنرێت. دەژڵێت بۆ هەموو لایەک ڕوون و ئاشکرایە مەبەست لە هەڵکەندنی ئەم خەندەقانە چییە. جگە لە خەندەقەکە ئەوە بۆتە جێی پرسیار کار لەسەر دروستکردنی بازگەیەکە کرێ سەیتەرەیەک ئەو سەیتەرە هێنراوەتە شوێن سەیتەرەکەی کۆنی شێراوەی ڕشێم کە لە نێوان هەولێر و کەرکووکا داینابوو و لەگەڵ ئەو بازگەیەیە کار لەسەر هەڵکەندنی خەندەقێکە گرێ لە نێوان کەرکووک و هەولێردا. ئەمە بۆتە جێی نیگەرانی و مایی پرسیار هەندێک بیان و ئەهێنرێتەوە بۆ ئەو خەندەقە گوایە بۆ سەوزکردنی هەولێرە، بەڵام بۆ سەوزکردنی هەولێر خاریتی سەوزکردنی هەولێر لەو شوێنە نەبوو، لە سەروی قوشتەپەوە بوو بە مەسافەیەکی بچووک. ئێستا بۆ هاتووتە پردێ و ئەو خەندەقە دیارە مەبەستی تری لە پشتە و مەبەستەکانشی من پێم وایە بۆ خەڵکی چاودێر وازحە و هیوادارین ئەو خەندەقانە نەبێتە هۆی بچووکردنەوەی کوردستان لە ئیتارێکی بچووکە کە تا بتوانرێ بە ئاسانی دەستی بەسەرا بگیرێ. پارتی دیموکراتی کوردستان بە جیاکردنەوەی پارچەکانی دیکەی کوردستان نەوەستا و کەوتە دابەشکردنی شارەکانی باشووری کوردستانیش. زیندووترین نمونەش هەڵکەندنی خەندەقی نێوان کەرکووک هەولێرە. بۆیە هاوڵاتیان دەپرسن ئایا ئەمەیە ئەو پلانەی پارتی دیموکراتی کوردستان کە دەیەوێت دەوڵەتی کوردی پێدا بمەزرێنێت؟ هەڵکەندنی خەندەق بەردەوامی هەیە. پێدەچێت ئەم جارەیان نەک بۆ چوار پارچە، کوردستان بۆ دەیان پارچە دابەش بێت و ڕۆژگارێک بێت کەسمان یەکدینە ناسینەوە و بڵێین سەد ڕەحمەت لە کفندس. هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک ناحی پردێ. کاندیدانی لیستی 266 یەکێتی بەردەوام